کە باس لە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ گازگرتنی سەگ دەکەین. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە وردەکاری زیاتر وەردەگرین، ئەویش بە میوانداری دکتۆر کاوە دزەیی کە پزیشکی veterinary ڕاوێژکار بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانە. سڵاو لێبێت دکتۆر، سپاس بۆ بەشداری لە تەوەری دووەمین بەرنامەی بەیانی باش کوردستاندا. ئەمە لەسەر تا چۆنیەتی مامەڵەکردن بکەین لەگەڵ گازگرتنی سەگدا، پێویستە چۆن ئەو فریاگوزاریە سەرەتایانە ئەنجام بدرێ بۆ کەسە. لە کاتی گازگرتنی هەر سەگێک پێویستە پێش هەموو شتێک ئەو شوێنە ئەگەر هیچت دەست نەکەوت پاکەرەوەکان بە سابوون و ئاو بشورێتن، ئەگەر خوێن بەربوون هەبوو هەوڵ بدرێ خوێن بەربوونەکەی ڕابگیرێت تا دەگەیەنرێتە ئەو شوێنەی کە فریاگوزاری سەرەتایی بۆ دەکرێتن. بەڵێ کەواتە گەر بێت و بۆ منە کەسێک تووشی ئەم گازگرتنە بوو بەڵام تووشی خوێن بەربوون واتە خوێنی زۆری لات هەر پێویستە بە ئاو سابوون بشۆردرێت، بەشێک باس لەوە دەکەن پێویستە پارچە پەڕۆیەکی لێ بدرێ یاخود ببەسترێتەوە. بێ ببەسترێتەوە، ئەگەر پاکەرۆش دەستکەوت پاکەرەوەکی لێ بدەی باشترە، لەبەرەوەی ئاو سابوون تەنیا کافی نییە بۆ ئەوەی ئەگەر ڤایرۆسێک یان بەکتریایەکە بێ لە ناوی ببە، بەس ئەوەندەیە ڕێژەکەی کەمتر دەکاتەوە ئی ژمارەی بەکتریا و ڤایرۆسەکان. بەڵێ کەواتە بۆ منە گەر کەسێک تووشی گازگرتن بوو لەلایەن سەگەوە، بۆ منە جۆر بە جۆر بێت، بەشێکیان لەوانەیە شوختێک بە پێستیان بێت یاخود گۆشت و پێستەکان لێ ببرێتەوە لەواتە لێ بێتەوە، یاخود بەشێکیان ئێسکیان دەشکێت، دەکرێت ئەو فریاگوزاری کە تۆ ئاماژەی پێکی بۆ کەسانە وەکو یەک ئەنجام بدرێت؟ بەڵێ بە تەواوی سوالەکەت وازح نەبوو. بەڵێ دکتۆر گەر گوێبیستی منی ئەمەوێ بزانم بۆ منە فریاگوزاری سەرەتایی بۆ هەموو کەسێک وەک یەک ئەنجام ئەدرێت گەر بێت و تووشی خوێن بەربوون بوو یاخود شوختێک لە پێستی بوو یان گۆشت و پێستەکەشی لێ بێتەوە. نە ئەمە تەنها لە شوێنی کارەساتەکەیە تا ئەیگەینە نەخۆشخانەیەک یان لای پزیشکی تایبەت بەو بوارە. ئەوەندەیە بکرێ ئەو شوێنە پاک ڕابگیرێ، ئەگەر خوێن بەربوون بوو تۆزێک pressure ێک پاڵەپەستۆیەکی لەسەر بکرێ. بەڵێ کەواتە ئەو نەخۆشە گوازراوانە چییە کە دەکرێت بیڵێن ئێوەکو پزیشکی veterinary نەخۆشە گوازراوەکان چین گەر بۆ ئێمەی بخەیتە ڕوو کە لەلایەن سەگەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ؟ بەڵێ ئەمە کە گوێمان لە سەگ ئەبێ یەکسەر نەخۆشی هاربوونمان بیرەکەوێتەوە کە مەترسی ترینیانە و سەگ بە گەورەترین کۆگای ئەو بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە دەبێ، بەڵام دەیان نەخۆشی تر هەیە بە هەمان شێوە لە سەگ دەگوازرێتەوە، بۆ نمونە norovirus هەیە ئەویش تووشی کۆئەندامی هەناسەی دەکا، نەخۆشی بەکتریایەکانی وەکو Pasteurella کە تووشی کۆئەندامی هەناسەی دەکا، یاوتە Salmonella تووشی کۆئەندامی هەرسی زیاتر دەکاتن و نەخۆشی مشەخۆریشمان هەیە کە ئەویان زۆریش کەمتر نییە کاریگەریەکەی لە rabies، وەکو پێی دەگوترێت تورەکەی ئاوی hydatid cyst، ئەمەش هەر لە بە شێوەی سەرەکی لە سەگەوە لە ڕێی مانگا و مەڕ و بزن و ئەوانەوە کە ناوەندە خانە خوێن دەگوازرێتەوە بۆ مرۆڤ. بەڵێ کەواتە بۆم نەگەر بێت و تاکێک تووشی گازگرتن بوو لەلایەن سەگەوە دەکرێت دوای ئەوە بۆنە پاش ماوەیەک لە ساڕێژبوونی خۆی بکوتێت بە دژی ڤایرۆسی هاری، بۆ منە دژی ئەو ڤایرۆسی کە لەلایەن سەگە کۆ بۆی گوازراوەتەوە، یاخود نابێت؟ بەخوا ئەوە دەبێت بە گوێرەی تاقیگە، ئەگەر تەسبیت بوو ئەو ڤایرۆسەی لە نەخۆش لە لەشەکەی هەبیتن کاریگەری ئەو تۆی نابیتن. بەڵام دەمەوێت شتێک ڕوونکەمەوە بۆ هەموو بینەران کە زۆر جار ئێمە سەگ پەلاماری یەکێک دەدا، لەوەیە لە ماوەیەکی کەم ئەو نیشانانەی لێ بەدیار نەکەوێت، ئی هاربوون بێ یان ئی هەر نەخۆشیەکانی تر کە باسمان کرد، چونکە ئەو فترەی کە ڤایرۆسەکە دەچێتە لەشیەوە یان بەکتریایەکە هەندێک جار لە تا دەرکەوتنی نیشانەکانی ماوەی هەفتەیەک تا چەندین مانگ و ساڵی دەوێ، لەوانەیە لە ناو لەشی ئەو مرۆڤە هەبیتن بەڵام نیشانەکانی لێ بەدەر نەکەوتووە، بۆیە دەبێ ئاگاداری ئەو لایەنە بین. بەڵێ کەواتە ئەو نیشانانەی تۆ ئاماژەی پێکەی گەر بێت و لەم کەسە دەربکەوێت نیشانەکان بەگشتی چین و چ پشکنینێک بۆ ئەو کەسە بکرێت؟ ئی هەر نەخۆشی پشکنینەکە دەبێت لە خوێنەوە بۆی بکرێ یاوەتە بە ئەشعەی سەروی دەنگیەوە بۆی بکرێتن بزانین ئایا ئەو شتە لە خوێنی هەیە یان لە لەشی جێگیر بووە ئەو microorganism ە تا ئەو کاتە بڕیار بدەین. بەڵێ دکتۆر ئەی سەبارەت بە بەشی یەکەمی پرسیارەکەم کە دەکرێت ئەو نیشانانە چی بن کە لەو کەسە دەربکەوێت گەر بێت و لەو کەسە دەرکەوێت؟ بەڵێ دەنگت باشتر نەچووە خوا. بەڵێ دکتۆر من ئەمەوێت بزانم ئایا بۆ نمونە گەر کەسێک تووشی گازگرتن بوو لەلایەن سەگەوە گەر نیشانەی تیا دەرکەوێت بۆ نمونە ڤایرۆسەکەی بۆ بگوازرێتەوە نیشانەکان چی دەبن؟ بەڵێ هەر نەخۆشی وەکو پێم گوتی بە گوێرەی ئەو نەخۆشی کە تووشی دەبێت بۆ نمونە مەسەلەن ئەگەر هاربوون بێ هەندێک نیشانەی وەکو دڵتێک هەڵان و نیمچە ئیفلیجیەک و شتی بۆ قووت نادرێت تەنانە دوای لێ دێ دەترسێ ئاویش بخواتەوە لەبەر ئەوەی بۆی قووت نادرێتن. بەڵێ باشە دکتۆر چی بکرێت بۆ منە دەبینین کە لە نێو شەقامەکاندا لە نێو گەڕەکەکاندا سەگێکی زۆر بێلانە هەیە ماوەکانی ڕابردوو NRT راپۆرتێکی ئامادە کرد کە بەشێک لە هاوڵاتیان هەستابوون بۆ ئەوەی کە ئەم سەگانە کەم بکرێتەوە بۆ منە ئەیان کوشتن یاخۆش هەر خواردیان نەکردن تۆ پێ دوای پێویستە لێرەدا چارەسەرێک بکرێت بۆی ئەم سەگانە گەر بڵێن ڕێژەکەی کەم بێتەوە. خۆی سەگ باشەکانیشی هەیە دەتوانین بڵین وەکو پاسەوان بەکاردێ لە هەندێک شوێن بۆ کاروباری پێداویستی ناوماڵ و بۆ کڕینی دەرۆژ لە دنیای دەرێ بەکاردێتن. و دەکرێ ئەمە بتوانین سوودی لێوەربگرین لەوانە لە زۆربەی زانکۆ و کۆلیژە ڤێترنەریەکان توێکاری لەسەر ئاژەڵ دەکرێتن دەکرێت ئەوانە بەکاربێ بۆ بەشێکیان لۆ ئەو شوێنانە توێکاری واتە تەشریح و ئەنەتۆمی لەسەر بخوێندرێ. لە لایەکی ترەوە دەکرێت لە لایەنی حکومەت و دام و دەزگاکان shelter یان لۆ بکرێتەوە. لەو shelter انە دوسێ هەنگاوی بۆ دەندرێ یا ئەوتە نێرەکانیان دەخەسێندرێ پێی دەگوترێ castration یا ئەوتە مێیەکانیان هێلکەدان و جۆگەی هێلکەی لادەبرێتن و بەمە سنوورێک دادەندرێ بۆ زۆربوونیان. بەڵێ کەواتە هەر بێمەوە سەبارەت بە ئەو بابەتەی کە گازگرتنی سەگ بێت. ئەو ئەوانەی خۆش. بەڵێ بەردەوام بە دکتۆر. بەڵێ. ئەوانەی کە خۆیان لەلایەنی وڵاتانی دواکەوتوی وەکو ئێمە زۆربەی بەکارهێنانی کوشتنە لەو یا ئەوتە بە حەبی ستریکنین لە ناویان دەبەن بۆ نمونە فترەکانی پێشوو گوێمان لێ بوو لە کەرکک و لە عێراق هەندێک لە ناوبرا ئەوانەی ڕێکخراوی ئاژەڵ دۆستەکان هەستان بە هەڵایەک دروستکردن بۆیە ئەگەر ڕاست دەبێتن ئەو ئاژەڵ دۆستانە یان خێرخوازەکان بابێن سەرەتا هەندێک پارە ببەخشن بۆ ئەوەی بتوانرێ هەندێک لەو هەنگاوانەی کە وتمان پەنای بۆ بردرێ بەلایەنی کەم بە محاولە بکەن هزار سەجی هەم لە خەساندنەکە یا هێلکەدانەکەی لا برێ پارەیەک تەخسیس بکەن بۆ ئەوەی زۆربوون بەو دەرەجە نەبێت چکە سەگ ساڵانە دووجار زاوزێ دەکاتن هەر جارێکیش سەجێکی مێینە پێ شەش بێچۆ دێنی بزانە ژمارەی دەگاتە چەند. بەڵێ کەواتە بەپێی ڕێکخراوی تەندروستی جیهانی تقریبا ساڵانە ساڵانە 5 میلیۆن کەس گازی لێدەگیرێ لە جیهان و ساڵانە 30هزار تا 7هزار کەس بە نەخۆشی هاربوون دەمرێ لە ئەنجامی گازگرتن. بەڵێ کەواتە گەر بێت و بۆ منە کەسێک تووشی گازگرتن بوو لەلایەن سەگەوە گەر بێت و سەگەکە بۆ منە ماڵی بێت یاخود گەر سەگی بێلانە بێت دەکرێت بڵین کامەیان بۆ منە ڕێژەکەی توندتر دادەندرێ یاخود گازگرتنی سەگ هەر گازگرتنە بۆ منە ئەوانەی کە دەکرێت بڵین سەگی ماڵین لەوانەیە لەژێر چاودێری پزیشکا بن یاخود بکوتێندرێن جیاواز من لە سەگی بێلانەکان دەکرێت بڵێن جیاوازیان هەیە؟ بەڵێ ئەمن ئەمەوێ یەک ڕوونکردنەوەی کەشت بۆ زیاد کەم. زۆر باسی گازگرتن دەکەین. وەکو وتم چەندین نەخۆشی کەمان هەیە لە ڕێی گازگرتنەوە نابێ. بەڵکو لە ڕێی بۆ نمونە ئەو نەخۆشی کە باسمان کرد echinococcus لە ڕیخۆڵەی سەگ دەژیتن یان ڕێوی لە ڕێی پیساییەوە هێلکەکەی دەکەوێتە سەر سەوزە و میوە و شتی وهالە ئەگەر ئاژەڵ بیخوا یا ئەوەتە مرۆڤ بە جوانی نەشورێتەوە دوای خواردنی ئەو هێلکانە لە ناو لەشی مرۆڤ و یا ئەوەتە مانگا و مەڕ و بزنی وها تورەکەی ئاوی دروست دەکا ئەو تورەکە ئاویانە بە سەدان سەری ئەو کرمۆڵانەی تێدایە کە دەبێتە هۆی جێگیر بێ لە جگەر یا ئەوتە لە سیەکان ئەگەر لە جگەر جێگیر بوو تووشی ئازارەکانی کۆئەندامی هەرسی دەکاتن بۆ نمونە لە قەبارەشی گەورە دەبێ قەبارەکەی لەوانەیە ببێ بەقەت پرتوقالێک ئەو چیسانە. ویان ئەگەر لە سیەکان بێت تووشی تەنگە نەفەسی دەکات زۆر جاریش تەشەنە دەکا دەگاتە مێشکی لە مێشکەوە کیسە دروست دەکاتن بێگومان کۆتاییەکەی مردنە یعنی ئەمە بەس تەرکیز نەکەین لەسەر گازگرتن زۆر لایەنی کە هەیە لە پیسایی و پاشەڕۆیان دەگوازرێتەوە و شەمشەمە کوێرە دەورێکی گرنگی هەیە لە گواستنەوەی نەخۆشی هەربوون. دەبێت لە کاتێکدا دەبینی لە شەمشەمەکۆر لە شوێنێک هەیە گازێک لە مناڵێک دەگرێ ئەسڵەن نازانێەوە گازی لێگیراوە ینی خۆ ئەمە سەرچاوەکەی دیار نییە ئەو کاتە بزانین ئەمە ئەو مناڵە وای لێ هاتویانە بۆیە دەبێت لەو شوێنانە زۆر هەستیار بی دەستکردنی ئاژەڵ پێویستە دوای ئەوە بە ئاو و سابوون و بە پاکەرەوە بکرێ هەر جۆرێکیان بێت چکە بەشێک لەو هێلکانە لەسەر توکەکەشی دەبێتن یعنی لە ڕێی گازگرتنەوە نییە. بەڵێ دکتۆر کەواتە ئێمە بۆیە باس لە گازگرتن دەکەم پرسیارەکان زیاتر ئەبەستمەوە بە گازگرتن بۆیە زانیاری ورد سەبارەت بەم بابەتە ئێمە بۆ هاوڵاتیان ڕوون بکەینەوە لە هەمان کاتە ئێمە ئەو تەوەرەی ئەمڕۆ دیاریمان کردووە سەبارەت بە فریاگوزاری خێرا بۆ حاڵەتی گازگرتنی سەگ واتە ئێمە دیاریمان کردووە کە تایبەتە بە ئاژەڵی سەگ بێگومان دەکرێت بڵێین نەخۆشی گوازراوەی ئاژەڵی تریش هەیە، بەڵام ئێمە ئەمڕۆ تیشکمان کردۆتە سەر. کەواتە ئەمێ باسی ئەو گوازراوانەمان بۆ بکەی ئەو ڤایرۆسە گوازراوانەی کە لە ئاژەڵەوە بە دیاریکراوی سەگ کە بۆ سەر مرۆڤە کامیان بۆ منە بڵین کوشندەترینە بۆ مرۆڤ وەکو خۆ لەسەرتا هەنێک ڤایرۆس ئاماژە پێکرد بەڵام کامیان کوشندەترینە. کوشندەترینیان هاربوونەکەیە، پێموتی بەپێی ڕاپۆرتی ساڵانەی ڕێکخراوی تەندروستی جیهانی 30هزار هەتا 70هزار لە دنیا ساڵانە بەوە بەو نەخۆشیە دەمرێ. بەڵێ کەواتە دکتۆر دوا ڕێنمایی چیە بێت؟ ڕێنماییم ئەوە بۆکو وتم با ئەوەش ڕوونکەینەوە زیاتر گازگرتن تەنیا گواستنەوەی نەخۆشیەکە نییە زۆر جار دەبێتە هۆی شێوانی لە شولاری ئەو کەسە بۆ نمونە گازێک لە دەم و چاوی دەگرێ ئەوە برینێک دروست دەکا تا هەیە لە ڕووی سایکۆلۆژیەوە ئەو مرۆڤە پێوە دەناڵێتەوە یاخود قاچی دەبینی ئێسقانێکی دەشچێنی یا نێرڤێکی دەمارێکی دەبڕێتن ئەمە تووشی شەلین دەبیت تا مردن لە ڕووی سایکۆلۆژیەوە ئەو مرۆڤە پێوە دەناڵێنی بۆیە ڕێنماییمە ئەوەیە کە وەکو وتمان گاز گیرە یەکسەر ئەو شوێنە بە ئاو و سابوون ئەگەر هیچ پاکەرەوەیەکە دەست نەکەوت دەبی ئەمە فریاکەوتنی سەتاییە ئەگەر خوێن بەربوون بوو بە باندێجێکی لەفافێکی خاوێن زەختێکی لەسەر بکەی خوێنەکەی بکرێ بوەستێندرێ هەتا دەگەیەندرێتە شوێنی مەبەست کە نەخۆشخانەکانە. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر کاوە دزەیی پزیشکی ڤێرتنەری ڕاوێژکار بەشێکی ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵ.